ئازیزان، بەردەوامە بین لەگەڵتان لەم بەشەمانە. هەرچەنە ستۆدیۆکەمان خۆی گوڵ و گوڵزاری زۆر تایە، بەڵام میوانێکمان لەگەڵایە، ئەو زانیاری مانایەتە لەسەر شێوازی خزمەتکردنی گوڵ لەم وەرزە و ژمارەیەکی زۆر لە گوڵیشی هێناوە، بە تایبەت ئەو گوڵانەی کە بۆ ناوماڵ ئەبێت. بۆیە گرنگە بزانین لە وەرزی هاوین و لە کاتی بەرزبوونەوەی پلەکانی گەرمایە شێوازی خزمەتکردنی گوڵی ناو ماڵ چۆن بێت، ڕووەکەکان بە چ شێوازێک ئاویان بین، بەرکەوتنیان بۆ تیشکی خۆر ئەبێت چۆن بێت، چونکە ڕەنگە زۆر کات لەم وەرزەیا بڵێین با ئاویان زۆر بین ڕەنگە باشتر بێت بۆ ئەوان، کە ڕەنگە ئەم کارە زیانی زیاتر بە ڕووەکەکان بگەیەنێت. بۆ ئەوەی بە چڕ و پڕی لەسەر ئەم بابەتە زانیاری وەرگرین، ئەمڕۆ بە خۆشحاڵیەوە کاک هەردی شێخ موتەڵیب کە بەڕێزیان خاوەنی شەتڵگەن ئەمڕۆ لە ستۆدیۆ لامان ئامادەیە. کاک هەردی، سڵاو لێ بێ، بەخێر بێی. بەیانی باش کاک هەردی، زۆر بەخێر بێی. زۆر بەخێر بێی. کاک هەردی، ئێستا کە لە وەرزی هاویناین و پلەکانی گەرما زۆر بەرزە، شێوازی خزمەتکردنی ڕووەکەکانی ناوماڵ بە تایبەت ئەبێ چۆن بێ؟ بەڵێ، سپاس بۆ ئێوە بۆم دەرفەتە. ڕووەکەکان وەک ئەزانین بە ڕووەکی ناوماڵمان هەیە و ڕووەکی دەرەوەمان هەیە. باشە، با یەک ئاماژەی بچووک بە ڕووەکی دەرەوە بکەین. ڕووەکی دەرەوە زۆر زۆر ئاگادارتر بی ئەوێ بۆ ئاووان. ئەم دوانەش هەردووکیان بزانم ڕووەکی دەرەوەن. بەڵێ بەڵێ، ئەو دوو ڕووەکەی دەرەوەن. باشە، لەم وەرزەیا ڕووەکی دەرەوە زۆر زۆر پێویستی بە ئاوە، یەعنی نابێ ئاوانی دوا کەوێت یاخود نابێ ئاوانی پشت گوێ بخرێت. ئەبێ ڕۆژی چەند جار ئاو بدرێن؟ ڕۆژی یەک جاریان بەسە. چ کاتێک بێت؟ باشە، خۆی گەر بکرێ لە ئێواران یاخود لە بەیانیان، بە تایبەت لای من بەیانیان زوو زۆر باشترە، لەبەرئەوەی ئەو خاکە بە شێداری بمێنێتەوە، بەرگەی ئەو هەتاوە پڕوکێنەرەی ڕۆژ بگرێ، یانی بەیانێکی زوو ئاوی بەی باشە. بەڵام یەک خاڵی تر، بۆ نمونە ئاودان لە هەموو کاتێکا ئاو بەی، لە دوانزەی نیوەڕۆیا ئاو بەی لەوە باشترە هەر ئاو نەی. بۆ نە تۆ ما ئاوتان نییە دوانزەی نیوەڕۆ ئاویەتەوە، نابێ بڵێی گەرمایە، مجەڕەد گوڵەکانی دەرەوەت ئاوەی، بەڵام ئەوەیە ڕوەکەکان تەڕ ناکەی لەبەرەو هەتاوە لە بەس خاکەکە ئاوە خەیتە سەری و ئاوەی، نەک بڵێی من ئاو نایەم ئێستا گەرمە، نەبوونی ئاوەکە زۆر زۆر خراپترە لەوەی. واتە دوانزەی نیوەڕۆش بێ بێ ئاوی بێ. بەڵێ، هەر لە گوڵەکانی دەرەوە گەر بمێنینەوە، زۆر ماڵ هەیە لەوانەیە لە باخەکەی خۆیا گوڵەکانی هەبێت، چەند گرنگە شوێنی ئاو مانەوە هەبێ لە ناو گوڵەکانا، یانی چاڵی تایبەتی بۆ. دەست خۆش دەست خۆش، ئەوە زۆر زۆر گرنگە، ئەو پرسیارە زۆر باشە، یانی خەڵک هەیە ئاو لەسەری نەڕوا. خەڵک هەیە ڕووەگە با لای ئێمە ئەڵێ وشک بوو هەموو ڕۆژێکیش ئاوی یەم، بۆ؟ لەبەرئەوەی کاتێ ڕووەکەکانی ڕوانووە لە دەرەوە باخەکەی ساف ساف کردووە، یا چەند ساڵێکی بەسەرا چووە، لە کوردەواری خۆمانا هەیە ئەڵێ خاک نێرە بێتەوە واتە توند دەبێتەوە خاک، باشە ئەو ئاوە وەرناگرێ ئاوەکە هەر ئەڕوا، پێویستە هەر نەمامێک چاڵێکی تایبەتی خۆی هەبێ بۆ ئەوەی بۆ ماوەی کاتی ئاوەکە بمێنێتەوە تاخو دابەشێ بۆ ڕەگەکانی. بەڵێ زۆر گرنگە. زۆر زۆر گرنگە کێڵانەوە. بەڵێ خاکەکە ساڵانە بکێڵرێتەوە، بەڵام زۆر خاکیش هەیە بۆ نمونە تۆ ناتوانی بیکێڵیتەوە لەبەرئەوەی بە ڕووبەرێکی گوڵ داپۆشراوە یاخود بە چیمەن داپۆشراوە، لەناو ئەم ڕووبەرە گوڵ و چیمەنەیا ئەبێ بەربەست هەبێ وەک بڵێی چاڵێک هەبێ یاخود شوێنێکی کۆکراوە هەبێ تا ئاو بۆ نەمامەکان بوەستێ. باشە کاک کەردی ئەی بۆ ئەو ماڵانەی کە چیمەنیان هەیە و بۆ نمونە تازە چیمەنەکەیان ڕوانووە ئەبێ ئەوان شێوازی ئاودانی چیمەنەکەیان لە چ کاتێکا بێت بۆی چیمەنەکە بەرەو زەردی نەچێت؟ چیمەنەکانیش ئەکرێ بە چەند پۆلێنێکەوە، چیمەنمان هەیە سێ وەرزە هەمانە چوار وەرزە. سێ وەرزەکان تا ڕادەیەک بەرگەکرترن بۆ بێ ئاوی. باشە ئەمانە ئەتوانێ لە هەفتەیەکا ئەگەر تازە ڕوێندرابێ ئەبێ ڕۆژناڕۆژێ ئاو بدرێ ئاوێکی باش باش. باشە ئەگەر بۆ نموونە. هەر لە سێ وەرزەکەیا بمێنینەوە ساڵی ڕابردوو چێنرابێ یاخود زۆر کۆن بێ ئەتوانرێ هەفتەیەکا دوو جار ئاو بدرێ ئەگەر بکرێ بە سێ جار و چوار جاریش باشترە. لە چیمەنە هەمیشە سەوزەکانا زۆر زۆر گرنگە ئاگادار بین لە ئاودانیان ئاوێکی باشتریانەوێ و با نەچینە بابەتی چیمەنەوە زۆر زۆر باسە ئەو نەخۆشیانەی لێیە NPK بڕینی لە هاوینا جیاوازە بڕینی لە وەرزەکانی ترا جیاوازە. باشە. ئەوانە چوار وەرزەکە بە دڵنیایەوە ئاوی زیاترەوێ. بێینە سەر ئەو گوڵانەی کە لە ژوورەوەن لە ناو ئینجانەیان. پێش هەموو شتێ ئەو گوڵانەی کە لە ژوورەوەن ئەبێ زۆر زۆر شوێنێکی باشیان هەبێ هەندێکیان پێویستیان بە شوێنی فێنکە هەندێکیشیان قەینا لە ژوورەوەیە بەڵام ئەبێ لای پەنجەرەوە بێ بۆی هەتاو لێی با. بەڵێ دەست خۆش. ئێمە چۆن مامەڵە لەگەڵ ئەو گوڵانەیا بکەین؟ تەبعەن ڕوەکەکانی ژووریشەوە ئەم ڕوەکانە خۆیان لە ئەسڵا لە سروشتا هەن. بڵێن ئەگەر بگەرێتەوە بۆ بیئەکەی خۆیان هەموان ڕوەکی دەرەوەن. بەڵام لەم کەشوهەوای ئێمە نا. بەڵام لەم کەشوهەوای ئێمەیا نا، لەم کەشوهەوای ئێمەیا چۆن ئەڵێ ئەم ڕووەکانە ماڵی کراون خراونەتە ژوورەوە. بەڵێ. باشە بۆیە بێ ئێمە حسابی ئەو بیئەیان بۆ بکەین کە لێوەی هاتووە. ڕووەکەکان ئەکرێن بە چەند بەشێکەوە لەوانە هەمانە ڕووەکەکان ڕووناکی زۆر زۆریان هەیە، ڕووناکی بەرزیان هەیە باشە. ڕووناکی بەرزیان هەیە، هەیە ڕووناکی مامناوەندی هەیە، هەیە ڕووناکی کەمتریش تەحەمولەکا. باشە ئەمە ئەو شێوازانە. یەک خاڵی کە زۆر زۆر گرنگە لە ڕووەکی ماڵەوەیە هەوا گۆڕکێ، تهویئە. یانی تهویئە ئەو هەوا گۆڕکێ بێ. ژوورێ ئێستا بۆ نموونە ئەم ڕووەکەمان هەیە بۆنسای باشە، ڕووەکمان هەیە مۆنادۆ، بینجامین، بە تایبەت ئەم گەڵا وردە خڕانە. ئەم ڕووەکانە پێویستە ڕووناکیەکی زۆر بەرزیان هەبێ، هەواگۆڕکێیەکی زۆر باشیان هەبێ. ئێستا ئەم ڕووەکانە، ئەم گەڵا پانانە باشە یاخود گەڵا باریکە دراسیناکان، ئەمانە ئەتوانین لە پلەی مامناوەندا دایاننێین و هەواگۆڕکێیەکی کەمیشی هەبێ کێشە نییە. پلەی ڕووناکیەکەشی مامناوەند بێ. بەعزێ ڕووەکی ترمان هەیە قەد ئاوگیەکانن وەکوو سانسڤێریا یاخود بڵێین زامبیا ئەو دوو ڕووەکە ئەمانە ئەتوانن لە ڕووناکیکی کەما بەخێو بکرێن بەڵام هەر پێویستیان بە ڕووناکیە یانی من زۆر جارە ویستم کەڵک ئەیفرۆشێ ئەڵێ بۆ نمونە بۆ شوێنی زۆر زۆر تاریکیش هەبێ نا ئێمە کرداری ڕۆشنە پێکهاتنمان هەیە بۆی ڕووەکەکە و مادە کلۆرۆفیلە وەرگرێ پێویستە ڕووناکی لەسەر بێ. باشە. بۆیە پۆڵێنی سێ جۆشیان ئەکەین، ڕووناکی بەهێز، ڕووناکی مامناوەند، ڕووناکی کەم. باشە ئەرێ کاک کەردی تۆ ئەو سحرەمان پێ بڵێ با با بزانین ئەمە چیە بۆچی لە شەتڵگەکانا کە ئێمەین گوڵەکان زۆر جوانن زۆر گەشەن ئێمە بۆ نیەتەوە ئیکڕین کە بیبەینەوە بۆ ماڵیشەوە بەو شێوازە بێ بۆ لە ماڵەوە سیس و دام ماوە بن. ڕاستە فەرمی ئەم پرسیارە زۆر لە خۆشمان ئەکرێ و وڵامەکەی دوولایەنەیە یەکێکیان ڕاستیەکە و جارێکەش هەر لەم بەرنامەیەوە ئاماژەم پێیە ئێمە ڕوەکەکانمان تازەن وەکو بەقاڵ وایە باشە زووێت و زوو ئەفرۆشین و ڕوەکێکیش ناشرین بێ لایە بین یانی لای ئێمەش ڕوەک خەسارەی هەیە وە نییە بڵێ نییە لە مەشتەلەکانە. ئەسڵەن لە ماڵەکانا خزمەت زۆرترە وەک لە مەشتەلەکان، مەشتەلەکان مەجالیان نیە. ئەی بۆ لای ئێوە جوانترە؟ زۆرەی ئەو ئاماژانەی کە بە خەڵکی ئەو ئامۆژگاریانەی خەڵکی ئەکەین خۆمان بۆمان جێبەجێ ناکرێ ئەمە ڕاستیەکە لەبەرئەوەی ئێمە سەرمان قاڵترە و ڕوەکەکان زۆرترە. نهێنیەکی تریشی ڕوەکەکان ئەوەیە کە لای ئێمە ڕوەکەکان زۆر تێکەڵن باشە ڕادەیەکی شێ بۆ خۆیان دروست دەکەن جەوەکەیان زیاتر پێ خۆشترە باشە نە لە ماڵای بینی ڕوەکەکان هەر یەکە و لە سوچێکان وشک بوونەوە ڕوو تیایانە باشە ئینجا لە ماڵەکانە ئەو کڕیارانەی خواستیان لەسەر گوڵە ئەوان خواستیان خۆیان هەیان هەیە بە پێی حەزی خۆیان ڕوەکەکە دانێن باشە بە پێی حەزی ڕوەکەکە داینانێن بۆ نە ئەم ڕوەکە پێویستی بە ڕووناکیکی زۆرە ئەمەی خاتە سوچێکەوە قوژبنێکەوە لای تەلەفیزۆنێکەوە ڕوەکەکە لەویایە گەشەی کەمترە بێ. کاک گەردی ئا ئەم جۆرە من لە ماڵەکانیشا ئەیبینم هیچی لە ئینجا نانێ هەمووی لە ئاوایە. ئەمە چیە و تایبەتمەندی چیە کە دایم هەبێ لە ئاوا بێ؟ لە تەنیشتیشەوە لە ئینجانە هەیە. لە هەیە لەوێ؟ بەڵێ بەڵێ ئەوەش هەر پیشان بەی بەڵێ یەک شتن ئەمە بامبۆیە باشە ڕوەکی بامبۆیە خۆی لە عایلەی دراسینایە. وەڵای لام لە زۆربەی ماڵا بینیومە هەر لە ئاوا بوو. منیشم هەر لە ئاوا بەس ئێستا من یەکەم جارمە ئاوا بیبینم. کاک کەردی خۆش. عایلەیەکی قەرەباڵخن ئەمانە عایلەی دراسینان بەڵام پێیان ئەوترێ بامبۆ باشە لە دنیای داری بەخت و عەسای موسا و چەند ناوێکی هەیە. ئەمە زۆر جوانیش ڕازاندوینی کردووە بەیەکەوە وەکو پەرژینێکە. بەڵێ بەڵێ وەکو تەقریبەن شێوە گۆزەییەکی هەیە ئەمانە لێرە ناکرێ کاکە لە تایلەند دەکرێ ئێمە تەقریبەن هەر ئەزانین جوچک ڕەنگکەین نەپەڕینەتە سەر ئەو شتانەوە. باشە ئەمە ژیانیان لە ئاوا بێ باشترە کاکە دیان ئاوا لە گڵا بێ. فەرق ناکا لەسەر خواستی کڕیارەکەیە حەزی لێ بێ بۆ نمونە ئەگەر لەویایە بێ پێویستی بە ئاودانی کەمترێکە. ئەگەر بۆ نموونە هەموو ڕۆژێ لەویایە ئاوی تێگەچێ نابێ بەوە تێبکەوین کە ئێمە خۆی لە ئاوا ئەژی. ڕەنگە ئێمە ڕێک وا بیرکەینەوە بڵێین خۆی لە ئاوا بێ ئاوی زۆر بەین. ئێستا زامبیامان هەیە پانزە ڕۆژ جارێک ئاوی ئەوێ یاخود مانگی جارێ لە زستانا ئەتوانی لە ئاویشا بەخێوی بکەی. باشە بەڵام کە لە خاکەکەیا زۆرت ئاوا. تێگەچێ. باشە کاک گەردی بابەتێک هەیە زۆر گرنگە من لەوانەیە لە ماڵی خۆما ئەم شتەم بەدی کردبێ هەندێک گوڵ هەیە لە ئینجانەی گەورەیە بەڵێ. ئەم ئینجانەیە زۆر جار ئەمەنە ئاویان ناوە ئەمەنە ئاویان ناوە ژێرەکەی بووە بە لیتر بەڵێ. یانی وەکو بڵێی شتێک قوڕەکە پەستراوەتەوە دارەکەش بەرەو وشک بوون چووە بە تایبەتی بۆچی بۆ ئەو مەتاتەی کە هێناوتە لەگەڵ خۆتا. دەست خۆش بۆ هەموو ڕوەکەکان. بۆ هەموو ڕوەکەکان. بۆ هەموو ئەمە پێویستە ئێستا بۆ هەموو ئەو کەسانەی بە پیاوان و ژنانیش ئێستا حەزیان بۆ گوڵ و نەمام و شتێ لە نێو ماڵەکانیانە چۆن مامەڵە بکەن جارێکی تر بێن ئەم گڵە هەمووی دەرکەنەوە و ڕوەکەکە وشک نەبێ گڵێکی تازەی تێکەنەوە بینێژنەوە یاخود ڕێنمایی تۆ چیە بۆ ئەوانە؟ ڕێنمایی من یەکەم جار پێویستە ئینجانەکان بچووک بن نابێ گەورە بێ ئەبێ بە پێی ڕووەکەکە بێ ئەمنی ئەمە زۆر ئەی بیستین بۆ نمونە لە social media بچووک بێ بچووک بێ بۆچی بچووک بێ ئەبێ سەبەبەکەی بزانین من ئەوەی گوێ بیستێ بم سەبەبەکە ئەڵێ بۆ کۆبوونەوەی ڕەگ و شتە پێم وایە ئەمە شتێکی دەقیق نەبێ باشە. تەنها بۆچیە بۆ نمونە ئینجانەکە بچووک بێ لەبەرئەوەی بۆ نمونە ئەم ڕووەکە کە ئەیگۆڕیت ئەیخەیتە ئینجانەیەک ئەوەنەو نیوی خۆی یا دوو ئەوەنەی خۆی نەک ئینجانەیەکی گەورە بۆ بڵێن ئەمە مەنتیقەی ڕەگە ڕەگ تا ئێرەیە ئێستا ئەمە ڕەگی پڕ کردووە ئەم ڕووەکە باشە ئەم ڕووەکە ڕەگی پڕ کردووە تۆ گەر بێیت و ئینجانەیەکی زۆر زۆر گەورەی بۆ بێنی ئەم بەس لە مەنتیقەی خۆیا ئاو وەرەگرێ مەنتیقەکانی تری دایم بە تەڕیە مێنێتەوە بۆگەن ئەکا تەعەفون ڕوەیە بەڵام ئەگەر ئینجانەکە بچووک بێ وشک بوونەوە ڕوەیە ڕووەکەکە ڕەگی ئیسراحەت ئەکا ئنجا گرنگترین خاڵ چیە ئەم دەرچانەی ئاو ئەمانە پێویستە دەرچەی زۆر بێ بەڵێ ئنجا خاڵێکی ترە بێ خاکەکە فشەڵ بێ بۆی ئاو زۆر نەگرێتە خۆی ئاو نەمێنێتەوە و هەوا گۆڕکێ ڕووبا ئەویش بە چیە بە بتمۆسی باشە پێرلایتە بەردی لیکایە باشە زۆر گرنگە بۆ ڕوەکی ناوماڵ گڵ بەکار نەیە قوڕ بەکار نەیە باشە ئەوە خاڵی فشەڵ بێ زۆر باشە ئنجا ئاودانەکەش تێپەڕ نەبین ڕوەک ئاودانی ڕوەکی ناوماڵ زۆر مشتەری بەڕێز کە یەتە لامان ئەڵێ بە چەند ڕۆژ ئەیەوێ ئیشەکە لە کۆڵ کۆی کاتەوە ڕۆژ دیاری ناکرێ بۆ نە ماڵ بۆ ماڵ ئەگۆڕێ. باشە ئۆفیسێ دایم کراوە بێت و یاخود ماڵێ دایم کراوە و فێنک بێ ڕوەکەکەی درەنگتر وشکە بێتەوە ماڵێکیش قەپات بێ و گەرم بێ ڕوەکەکە زووتر وشکە بێتەوە باشە بۆیە ئێمە ڕۆژیان بۆ دیاری ناکەین بۆ ڕوەکەکان بەڵام بەو کاتەیە فەحسی گڵەکەیەکەی بزانی گڵەکە بەرەو وشک بوونەوە چووە ئەگەر بەرەو وشک بوونەوە چووبوو ئاویەی ئەوانیش ڕوەکەکان هەیانە حەزی بە ئاوە ئەگەر شێیەکی کەم مابوو ئنجا ئاویەی هەشیانە نابێ ئاوی زۆر بدرێ ئاو کۆبکاتەوە بۆ نمونە ئەم ڕوەکەمان هەیە دفن باخیا لەبەرئەوەی خۆی قەدی ئاوگیە ئەم ئێستا لە عەسارەیەکی بە لە سەیا نەوەتی ئاوە باشە زامبیامان هەیە بە هەمان شێوە ئەوە سەلکە ئاو خەزنەکە تموحێکی زۆری هەیە بۆ ئاو هەر ئاوی بی کۆیەکاتەوە تاکو ئەڕسێت ئەم ڕوەکانە پێویستە مدەیەکی زۆر زۆر بەسەریان بچێ وشک بنەوە دوای وشک بوونەوەش ئنجا ئاو بدرێ بە تەواوی وشک زۆر باشە ئینجا کاک کەردی شێوازی ئاودانەکەش گرنگە هەندێک گوڵ هەیە بەس پێویستی بەوەیە کە ئاوەکە بخەیتە ناو گوڵەکەوە بەڵام هەندێکی تریش هەیە ئەبێ بە سپرایەک بیپرژێنی ئاو بەسەریا. بەڵێ بەڵێ ئەوە ڕادەی شێیە بۆ دروست کردنی ڕووەکەکانە خۆی کە ئەسڵ بتەوێ ڕادەی شێ بێ لە جەوا هەبێ بەم پەپۆز تۆزێ بە زەحمەت دروست دەبێ بەڵام کە ئێمە شێمان نییە بۆیە ڕووەکەکانیش تۆزێ لای ئێمە لاواز دەبێ ڕێ شێ زۆر زۆر گرنگە بۆ ڕووەک چونکە هەر ڕووەکێک کە یەت ڕێژەی شێکەی بۆ دیاری کراوە ئەم ڕووەکەمان هەیە ئەم دار ڕاگرانەیان بۆ داکراوە لەبەرەوەی ڕەگی هەواییان هەیە ڕەگە هەواییەکان ئەبێ خۆیان بەن لە دارێکی تر خۆی لە سروشتا ئەچنە سەر سنەوبەر ئەچنە سەر دارێک بە دارەکەیان ڕائەگرن ڕێژەی شێیان هەیە لە ڕەگە هەوایەکانیشەوە وەریەگرن بەڵام ئێمە ئەوەمان نیە بۆیە هەچ ڕوەکێکتان بینی دارێکی ڕاگری هەبوو ڕەگی هەوایی هەبوو لەو دارەوە ئاو بدرێ یەک ئاوە خواتەوە لێیەوە دوو شێشی بۆ دروست دەکا. باشە هەندێ لەو گوڵانەمان هەیە بۆ نمونە ئەم گوڵەی لەلای خۆتەوەیە لە ناو ئینجانەیەکی بچوکایە و بەڵام ئێستا بۆ نمونە من یەم لە تۆی ئەکڕم ئەمەوێ ئیتر ئەم گوڵە لە ماڵەکەی منا تۆزێ بڵاو بێتەوە و لە ئینجانەیەکی گەورەیا بێ بەڵێ. چۆن مامەڵە لەگەڵ ئەو گوڵانەیا بکەین؟ ئیتر ئەو ڕوەکانەی وەک پێم وتی ئەیانکڕیت زۆر گرنگە ئەو شوێنەی لێکڕێ زانیارەکانی بە تەواوی بێ بەس نەڵێ بۆ ژوورەوەیە باشە هەر گوڵێک نهێنی خۆی هەیە هەر گوڵێک سیفاتێکی تایبەت بە خۆی هەیە باشە بۆ نوەم ڕۆکەمان هەیە فوجێر حەزی لە شوێنێکی تەواو ڕووناک و شێدارە باشە ئەمە لە سەرخەسیەکانە لەو عایلانەن لە دەمی ئەشکەوتا ئەڕوێن باشە لەو ڕوەکانەن کە لە شوێنێکا ئەڕۆن ڕێژەی شێی زۆرە و فێنکە بۆیە بێت جەوێکی ئاوای بۆ بڕەخسێنیت و ئینجانەکەشی وەک وتمان نابێت زۆر گەورە بێ. باشە. ئێستا هەندێک کەس مەتاتی هەیە بەڵێ. ئەم مەتاتە گەورە بووە بە پەت بردوێتی بە دیوارەکەیا لە هەندێ شوێنا هەستەکەی لاوازی بەم درەختەوە دیارە بەڵێ. گەڵاکەی زەرد دەبێت یاخود لە شوێنێکا لاواز دەبێت بەڵام سەیرەکەی لەو سەری دارەکەوە چرۆی تازەشی دەرکردووە ڕاست. ئەو شوێنانەی کە لاواز دەبێ بڕینیەتی یاخود چۆن مامەڵەی لەگەڵا بکەیت؟ خۆی دڵنیابە تۆ کە ڕۆکێکت بینی جوان بوو ڕۆکێکیشت بینی لاواز بوو خاڵی یەکەمی بەڕای من شوێنەکەیە. شوێنەکەیەتی. دواتر پێکهاتە و خزمەت و شتەکەیەتی. شوێن زۆر زۆر گرنگە. ڕوەک ئێستا بۆ نە مەتاتمان هەیە ئەبێتە دار. مەتات خۆی کەل ئەسڵ ئی دەرەوەیە. عایلەی فیکسە، عایلەی هەنجیرە، سەر بە خێزانی هەنجیرە کە لێکەیتەوە شیلە دەرەکا وەک ئەو. بەڵام لە سروشتی ئێمە. بە تایبەت مەنتیقەی ئێمە لە سلێمانیا ئەگەر قسە بکەین زستانێکی زۆر زۆر ساردمان هەیە پلەی بەستن ڕوایە لە ناویە بە هاوینەکەشمان ئەوە وەزعەکەی کە ئێستا لە ناو هاوینای باشە تەنانەت دارەکانی دەرەوەمان هەر هەمووی سووتاون بۆیە گرنگە حسابی شوێنێکی بۆ بکرێ ئەگەر لە بالکۆنێک دابنرێ لە شوێنێکا بێ سێبەر بێ هەتاوی ڕاستەوخۆ کەمێک لێی با یاخود هەر نەیەتە سەری کێشەی نیە یاخود لە زستانا بەفر و باران نەیە ئەمە لە دەرەوە ئەگەر لە ژوورەوە دادنا تەبعەن ئەبێ بەرامبەر پەنجەرە بێ خۆری بەرکەوێ و تەهویە و هەواگۆڕکێشی هەبێ ئەو کاتە بە لاوازی نابێ ئەوەی کە حاڵەتەی تۆ ئەڵێی ڕوو نایە. ئەگەر ئەو حاڵەتەی هەشمانە بە ڕاستی مەتاتێک سێ مەترە بە هۆی کەشوهەواکەوە هەڵکشاوە بۆ ڕووناکییەکە و خوارەوەی هەمووی ڕووتاوە، تۆ ئەتوانی لە شوێنێکا بیبڕیت و پارچەکانی تری قەڵەم کەیتەوە بڕوێنیتەوە و خۆشی لقی تازە دەرکاتەوە. باشە کاک هەردی شوێن گۆڕینی ڕوەکەکان لە ناو ماڵ ئەمە تا چەند زیان بەو گوڵایە بۆ نمونە من کە دیکۆری ژووری میوانەکەمە گۆڕم لەگەڵیا ئەڵێم با ئەم گوڵە لەویا جوان نیە با بیبەمە ئەویا ئەمە تا چەند زیانی هەیە بۆ گوڵەکە هەروا پرسیارێکی کەشم هەیە پاکردنەوەی گوڵ بە شیر ئەمە چ سوودێکی هەبێ؟ بەڵێ بۆ پرسیارەکەت شوێن گۆڕکێکان بە ڕوەک بۆ نە ڕوەکێ تۆ ئەزانی گەشەی نییە ماوەیەک هەیە ناوتە هەموو خاڵەکانیشت جێبەجێ کردو ئاساییە مە بیگۆڕی شوێنەکەی بێ بە شوێنەکەی بگۆڕی بۆی بگەڕێی بۆ شوێنێکی باشتر بۆ ئەوی گەشەکە بەڵام ڕوەکێک کە لەسەر گەشە بێ و شوێنەکەی بە دڵ بێ ئەمە تەبعەن کاتێ ئەیگۆڕی تووشی شۆکێک ئەبێ لەوانەیە ببێتە هۆی لاواز بوونی بۆیە زۆر گۆڕینی شوێنەکان باش نییە کاتێک کە تۆ شوێنێکی گونجاو بۆ دۆزیەوە هەق نییە بیگۆڕی. پرسیارەکەی تریشە پاکردنەوەی گەڵاکان بەڕاستی ئەم شیر و شتە نازانم من هیچ پێویست ناکا باشە ماوەیەک مایۆنوز و ئەم شتانەش هاتبووە کایەوە جا ئەوە بۆ مەتاڵ زۆر باوە کاک کەردی ئەڵێن ئەگەر بە شیر پاکی کەیتەوە زۆر جوانتر گەشە ئەکا ڕەونەقی زیاترە لە ڕووی زانستیەوە خۆی وایە؟ نەوەڵا شتێکی وامان نییە لە ڕووی زانستیەوە گەر پێت بڵێ شیر کالسیۆمی هەیە و کالسیۆمیایەتێ ئێمە خۆمان خۆراکمان هەیە باشە مادە خۆراکمان هەیە NPK. لەوانەیە شیرەکە چەورە بریقەیە تێ وازانن باشە. دەی گەر چەور بێ ئەو کەواتە باش نییە لەبەرئەوەی ئەو مومیلە ئەو دەمیلە و کونانەی کە کرداری ڕۆشتنە پێکهاتن و هەوا گۆڕکێکەن لەسەر ڕوەکەکە ئەیانگرێ لەبەرئەوەی خۆ دەزانی خۆ شیر مادەیەکی شیرینیشی تیایە دواتر ڕووپۆشەکەی وەک لەزگە لێیەکە پێویستە بە پاکردنەوە بە پەڕۆیەک پاک بکرێتەوە و دواتر ئەتوانی سپرای تەلمیعەکەی لێ زۆر باشە دەست خۆش بێ کاک کەردی. سوپاس بۆ ئێوە. سوپاس بۆ زانیاریەکانت. سوپاس. هەر کەسێک کە حەزی بە گوڵ و نەمامە هەیە لە دەرەوە بێ لە ماڵەکەی لە ناوەوە بێ لە ماڵەکەی هەموو جارێ وەکو ئەوەی لانە ئاماژەی پێ ئەکا چینە شەتڵگەکان حەزەکەین هەمووی لەگەڵ خۆمانا بەرینەوە بەڵام زۆر جار لە ماڵەکانمانا ئەمانە کەشێکی وایان بۆ دروست ناکەین یاخود خزمەتێکی وایان ناکەین وەک کاک کەردی ئەڵێ وشکە بێ. بۆیە لە پێش هەموو شتێکا ئەوەی کە گرنگە ئەگەر من ئەم چڵەم بە دڵ بوو پرسیار لە کاک گەردی و لە ئەو کەسانەی وەکوو کاک گەردی ئەم کارە ئەکەن زانیاری تەواوی لێ وەرگرم لە کوێیا داینێم چۆن ئاوی بەم ئینجانەکەی چۆن بێ بۆ ئەوەی کە هەم بە جوانی بمێنێتەوە و هەم بتوانین مامەڵەیەکی وای لەگەڵا بکەین کە وشک نەبێت ئەمە لە هەمووی گرنگترە دووبارە سپاس بۆ تۆ. دەست خۆش بێت دووبارە کاک کەردی ماندوو نەبی دەست خۆش.